سلااوتان لێبێت لە هاوین هەواری بێخاڵم. ئەمڕۆ هەینی گەشتیارێکی زۆر لە ناوەخۆ و باشوور ناوەڕاستی عێراق ڕویان لە هاوین هەواری بێخاڵ کردووە، بەو پێی کە چەند ڕۆژێک ماوە پێدەنینە ساڵی نوێ و بۆیەش گەشت و گوزاری سۆران ئامادەکاری تەواوی کردووە بۆ پێشوازیکردن لە گەشتیاران، بە تایبەتیش لە سنووری قەزای ڕواندز کە چەند شوێنێکی گەشتیاری هەن، هەریەک لە بێخاڵە، چیای کۆڕەکە و جوندیانە و شنگلبانەشە. ئەو چوار شوێنەن کە چاوەڕوان دەکرێت لە سەری ساڵ گەشتیارێکی زۆر لە باشوور و ناوەڕاستی عێراق ڕووی تێ بکا بە مەبەستی کات بەسەربن و پشوودان. ئیدارەی سۆران بە گشتی کە چەند شوێنێکی گەشتیاری هەیە، 180ی سنووری پارێزگای هەولێر لە گەشتیاری پێک دێن. ئەو گەشتیارانەی کە بە مەبەستی کات بەسەربردن و پشوودان ڕوو لە هەولێرەکەن دێنە ئیدارەی سەربەخۆی سۆران و بە تایبەتیش چەند شوێنێکی گەشتیاری لێرە بوونیان هەیە. لێرە ئەو گەشتیاران دێن بە مەبەستی کات بەسەربردن و پشوودان. بۆیەش بەڕێوەبەرایەتی گەشتوگوزاری ئیدارەی سۆران ئاماژەی بەوە کرد کە ئەگەر بێت و بەفرێکی زۆر بارێت بە تایبەت لە چیای کۆڕەک، ئەوان پێشبینی دەکەن گەشتیارێکی زۆر ڕوو لە ئیدارەی سۆران بکات بۆ ئەوەی کە یاری بەفر و تۆپە بەفرانێ عادەتەن لەگەڵ بارینی بەفر لەم شوێنانە یاری بەفر ئەکرێ. بۆیە پێشبینی ئەوان وایە کە گەشتیاران بە مەبەستی کات بەسەربردن و پشوودان ڕوو لە ئیدارەی سەربەخۆی سۆران بکەن. ئەمڕۆش کە ڕۆژی هەینیە گەشتیارێکی زۆر لە باشوور و ناوەڕاستی عێراق بە تایبەتی ئەوەی دەبینرێ زۆربەیان ئەو گەشتیارانەن کە لە باشوور ناوەڕاستی عێراق ڕوویان کردوتە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران و بە تایبەتیش هاوینە هەواری بێخاڵ ئەمڕۆ زۆر زۆر قەرەباڵغە، سەرڕای ئەوەی کە وەرزی زستانە و لەو کاتەدا گەشتیارێکی کەم لەبەر سەرما و سۆڵەی زستان ڕوو لەو شوێنە ئەکات، بەڵام ئەوەی دەبینرێ ئەمڕۆ گەشتیارێکی زۆر ڕوویان لە هاوین هەواری بێخاڵ کردووە. ماستەر پلانی گەشتیاری لە ئیدارەی سەربەخۆی سۆران یەکێکە لەو بابەتانەی کە خودی سەرۆکی حکوومەت کاری لەسەر کردووە و چاوەڕوان دەکرێت کەرتی گەشتیاری لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران کە ناوچەیەکی تەواو گەشتیاریە پێ بنێتە قۆناغێکی نوێش. هەر بۆیە بەڕێوەبەرایەتی گەشت و گوزار و دەستەی گەشت و گوزار لە هەرێمی کوردستان کاری جدی لەسەر پرسی گەشتیاری ئەکات بە تایبەت لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران. وە گوتم 180ی شوێنە گەشتیاریەکانی سنووری پارێزگای هەولێر کەوتونەتە ئیدارەی سەربەخۆی سۆران و قەزای ڕواندز یەکێکە لەو شوێنانەی کە چوار شوێنی گەشتیاری هەیە لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران. چاوەڕوان دەکرێت بۆ سەری ساڵ گەشتیاران ڕوو لەم هاوینە هەوارە و لەو شوێنانە بکەن کە شوێنی گەشتیارین لەم دەڤەرە. بەڵێ.